برزان لهر جگاگ بینرو بیسری حوالکانی تشک تیوین اصلاو رزی امو هاوکارانم لست دوی حوالکانی تشکواب پیشکش بید. لگل ما من بو حوالکانی امرو. سرداش سردری چند حوالک. لا کردستان و ایران بو چند بینزار چالاکی تبلیغی باریوچو. دایکی شهید کاوت زوان مرد پیروز بای روژی پیشمرگی کرد. آماده بودن این نراتی حزب لس سمیناری سکرتری گشتی پارلمانی اروپا. پیامی اندامانی نه نزب دموکرات و بانه کوچی دوایی کاگ انور خان سلطان پنا. اندامان و لانگران حزب دموکراتی کردستانی ایران. با پیروز بای کردن روژی پیشمرگی کردستان لابره و برنی چالاک تبلیغی بردوام. مالپاری کردستان میدیا لم باره و اشکرای کرد. قهرمانانی دموکرات با رزگرتن لروژی 26 سرماوز لبره و بردنی چالاکی تبلیغی بردوام نو پیمانی وفاداری و پشتیوانی لحزب دموکرات دوپاد دکنوا. رولکانی دموکرات لشاری بوکن، لکیورشی بوکن، پارکو سیرانگای بوکن، ببلاو کردنوی وینو، ترکتو پوستری تایبت بروژی پیشمرگا برو پیری روژی پیشمرگا و چون. هاوکات، رولکانی دموکرات لشاردی نی همیشه دموکرات به بانه 26 سرماوز روژی پیشمرگه کردستان چالاکی بربلاوی تبلیغی وقت ترکت وینو پوستر و بنری تایبت یان بلاو کردو توا. لدرجه او کارو چالاکیانه دا اندامانی حزب دموکرات لشاردی نی جخت یان کردوا کشار پالپشتی لشاخت دکاتو راسان هیمه پیکو بون مانا. او شوینانهی که چالاکی تیدا بر ریوچو بریتین لا دوروبری مزگوتی صحابی جابانی کردی، سوپرمارکتی میراجی، سوپرمارکتی چوارچرا، فروشگای آلا، سوپرمارکتی راسان، دوروبری چایخانه و نانواخانکان، تابلوی اصلی نه، که لتابلوی اصلی شاردی نه به نرکی گوره شهیدان، پیشوا قاضی، دکتر صادق شرفکندی و دکتر قاسم لو حل کراوا که لسری نوسراوا، نسروتن تا سرکوتن، بلین ددین دست لخبات و تیکوشان حل ناگرین. لدرجه او کارو چالاکیانه دا، تیکوشرانی دموکرات لشاری تاران، لمیدانی آزادی چالاکی تبلیغیان بره او بردوا. دایا نهیا، دایکی شهید کاوت زوان مرد، اندامی کمیته ناوندی حزب دموکراتی کردستانی ایران، که لحماسی کوسالان دا تیکل با کاروانی شهیدان بو، ببون روژی پیشمرگی کردستان، پیامی که پیروزبایی بلاو کرده و دقی پیامه که بمتشنه یا. پیش مرگ رزگاری خوازکان، رول دلسوزکانی کردستان. او کسانه با آگایی تواو و بریار ادن ببنه پیش مرگا که لداوا ویست سرطایی و نتوایکان یان داکو کیب کنو ببنه نوینری گلی کو خاکی که دا گیر کرو بگمان گورترین برپرسایتی کسی که شورش گریان با استویا. هر بویا، ایوی پیشمرگا دبه هر روش رز لخباتو مندوی نبونی تن بگیره. روش تن پیروز به امگناسترین رولکانی کردستان. 26 سرماوز پیروز کم لربوارانی ریباز آسورونکی ریبرانی شهیدو کاکو هاورکانی. با امیدی سرکوتن و سرفرازی با پیشمرگکانی کردستانو گیشتن با آمانج برزو پیروزانی که باشترین رولکان من گیانیان لپیناوی دا خلات کرد. لدرجه چلککانی حسام دست پیش، نوناری حزب دموکراتی کردستانی ایران لیکیتی اروپا ناوبراو لسمیناری سکرتری گشتی پارلمان اروپا دا باشداری کرد. روژی هینی ریکوتی 23 سرماوزی 1397 هتاوی لچوارچوی چالاکیکانی بشی پیوندیکانی دروی حزب دموکراتی کردستانی ایران حسام دست پیش نوناری حزب دموکرات لیکیتی اروپا لسمیناری سکرتری گشتی یکیتی اروپا کتایبت بوبا داهاتوی اروپا بشداری کرد. لم سمیناره دا کلاوز ویلا سکرتری گشتی پارلمانی اروپا لدو بواره و باسی لپرسی داهاتوی اروپا کرد. سرتا او هرشانه که لبواری امنیه و روبروی اروپانو لبشی دو هم دا بس لحلب جاردنی دا حتی اروپا کرد که چون دتوانید کاری گریب خاط سر بوار جیوازکانی یکیتی اروپا و. نونرایتی حزب لچوارچوی کومنتو پرسیار دا رژیمی کماری اسلامی ایرانی وک هرشه یک برجسته کرده و.
بتعبد قسكاني ام دوايه روحاني سبارت بالتيرور ماده هوش بركانو پرسی کوچبری و هر وها داخستنی کنداو. لهمان کاتا اوی پرسی کرد لکوی دا هاتو یکیتی اروپا دا جگه دا بیتوا راو بوچونی خوی خستارو. شایانی باسا سمینارکا ببشتاری کمالک ناوندو کسایتی جیاواز بره وچو. کمالک لاندامانو لانگرانو دوستانی نهینی حزب دموکراتی کردستانی ایران لاشاری ساقزو نوتکانی دورو بری، بابونه کوچی دوای کاغ انور خان سلطان پنا پیامکان بلاو کرده و دقی پیامکا پیکوا دا بی سی. بنامالی بر ریزو مزنی سلطان پنا، هاوریانی خوشویست. ایما کمالک لاندامانو لاینگرانو دوستانی حزبی دموکراتی کردستانی ایران لشاری سقزو نوچکانی دورو بری بابونه کوچی دوای کاغ انور خان سلطان پنا هاو خمی خومن لگل ایوه بر ریز در دبرین. کوچی او کلا پیاوا بداخه و خساره کی گوره یا لبزوت نوی کردو خساره کی چند قاتیشا لشعر و ادب و نوسین و ورگرانده. اگر چی بداخه و زوربه ایما لنزدیک و نمانتوانی و لخزمت کاک انورخانی رحمتی دابین بلام او تنیاب بجسته لنو ایما نماوا. او تا کتب و قلمی بو ایما بو تا قطاب خانه یک بو فیر بون. دموکرات بونی بو ایما بوتا ریبازک بو سرکوتن. دانبرانو سور بونیشی لسر او ریبازا بو ایما هیمایکا بو پیبند بونو نسروتن تا سرکوتن. بگمان ما مستا انورخان سلطان پنای خباتگیر، پیشمرگا، شاعر، ادیب، نوسر و ورگیر، لآسمانی بزوتنوی شورشگیرانو حق خوازانه نتو جیر دستکمان، تا ابد وک استیره کی گشت دروشی توو، بو ایما رینیشاندرو ماموستای کردائیتیا. روحی شادو ریگای پر ریبوار بید. کمالک لاندامانو لاینگرانو دوستانی حزبی دموکراتی کردستانی ایران لشاری سقزو نوچکانی دورو بری. سرماوزی 2017 کردی. ریو رسمیک بو پردلادان لسر پیکری ماموستا حقشناس ببشتاری شاخوانان لخیرزنی شاری سنا بری وچو. روژی هینی 23 سرماوزی 1392 هتاوی واتا لروژی جیهانی کوستانده کمالک لچالکانی جنگ پارز، گروپکان، رکراو مدنیکان و هروها خلکی شاریسنا رو رسمه کی هاو بشیان لخیرزن شاریسنا بروا برد. لم رو رسمه ده که کسایتی گلی که ناسرا وکو ماموستا ماجد مردوخ روحانی و ماموستای هنرمند هادی زیادینی تیدا بشتار بون پرده لسر سرپیکری شاعری بنابانگی سنی ماموستا محیدین حقشناس خلقینری کومال شعری شعرکم سنا لادرا. لم را رسمه دا چالکانی جنگ پارزی به دروشمگلی که وگ دارستانکانی زاگروس لنو حرشه اگرو تور داو نا بو برینوی دارکانی زاگروس لنو بردنی دارکانی زاگروسیان محکوم کرد. محیدین حقشناس شاعر و ادیبی کرد لسالی 1303 هتاوی لشاری سنه لدائک بو. نابراو با گراندنوی تایبت مندیکانی خلکی کردستانو شوینگشتیاریکانی شاری سنه کتیبه کی لجر ناوی کومل شعری شعرکم سنه لچاب دا. حقشناس یکی گل بنابانگترین شعرکانی شعری سنه بو چندین جار وکو کسایتی حل کوتو حل بجر درا. ام شعر بنابانگی کرد لرکوتی 23 رزبری 92 هتاوی به های پیریوا مالاوایی لجیان کرد. محمد زواد زریف وزیری دروی رژیم ایرانو باقی بر پرسانی دیکی رژیم لبرابری سالیاد تلصال رژیم کان ترسی روخانیان لینشتوا. روژی هینی 23 سرماوز محمد جواد زریف وزیری دروی رژیم ایران لچوارمین کنگره حزب ندای ایران که لبرجی میلادی تاران گیره نگرانی خوی لسر اگری روخانی کماری اسلامی در بری. محمد جواد زریف لو کنگره دا لیدوانک دا دشبرانی ریکوتن لگل روژاوی باو تاوان بار کرد که روژاوا وکو ناوندی جیهان دبین نوحشتاری داوا جیا لناکوکی لعینکان امرو مانوی کماری اسلامی لمترسی دایا. نابراو لبشه که دیگه قسکانی دا براشکاوانه خامنه و خمخورکانی به هاوتریب لگل امریکا تاوان بار کرد که قسکانی ترامپ لنو خود دوپاد دکنه و تویتی
امریکا نتواند همو داواکاریەکانی خۆی جێبەجێ بکات بەمەرجێک کە ئێمە چاوەڕوانی هەموو شتێک لە ئەمریکا نەکەین و وا نەزانین هەر شتێک لەم وڵاتە ڕوودەدات سەرێکی لە ئەمریکایە. نیگەرانیەکانی زەریف لە حاڵێکدایە کە هاوکات ئەحمەد عەلەمەل هۆدا پێشنوێژ و نوێنەری خامنەیی لە خوراسانی ڕەزەوی، کازم سدیقی پێشنوێژی تاران و هەروەها حەسەن ئەزغەدی ئەندامی شۆرای باڵای ئینقلابی فەرهەنگی ڕژیم لە کاتی لێدوانیان لە نوێژی هەینی 23 سەرماوەزدا لە سیاسەتەکانی ڕاگەیاندنی دەوڵەتی ڕۆحانی بەتایبەت پرسی خۆداپۆشین گەڵاڵەکانی بەرەنگاری لەگەڵ سپیکردنەوەی دراو ڕەخنەی توندیان گرتووە. نیگەرانی بەرپرسانی ڕژیم لە مەڕ نەمان و ڕوخانی ڕژیمەکەیان گەیشتووەتە ئەو پەڕی خۆیەوە و لەم پەیوەندیەدا خامنەیی چەند ڕۆژ پێش لە لێدوانێکدا نیگەرانی خۆی لە ئەگەری ڕوخانی ڕژیمەکەی لە ساڵی 92 هەتاویدا دەربڕیوە وتوویەتی ئەگەر لە ساڵی 97دا ئەمریکا بە گەمارۆکان گوشاری خستە سەرمان، لە ساڵی 98دا بەرنامەی ڕوخانی کۆماری ئیسلامی هەیە. دەوڵەتی تورکیا بەردەوام هەڕەشە لە ڕۆژئاوای کوردستان دەکات و ڕادەگەیەنێت کە ئەوان بایەخیش بە قسەی وڵاتانی ڕۆژئاوا نادەن. جۆرێکە دن تورکیا گەفە ئەنجامداوینە ئۆپەراسیۆنێکە لاشکەری بۆ سەر ڕۆژئاوای کوردستانی دیکە. وان گەفێن بەردەوام یێن تورکیا گەلێک نیگەرانی لە جەم کوردن ڕۆژئاوای کوردستانی پێک ئانیە. لەو ماژی کورد دە ڕۆژئاوای کوردستانی ڕادەگەهێنن کو ئەوێ دەهامبەری هەر ئێرشەکێدا لەبەرخوا بدن. خەڵکی ڕۆژئاوای کوردستانی دە هەمان دەمێدا داخوازی ژە ئەمریکایی و وڵاتێن مەزن هێز دکن کو ڕێگریی ژە وان گەفێن بەردەوام یێن تورکیا بکن. هەفدەم بەشێک ژە ڕوونیشتین قامیشلۆیی بۆچوونە وان ئەوە کو تورکیا وێ جارێ نەکارە ئۆپەراسیۆنێ ئەنجام بدە ژەبەر کو هەرێما وان وەکی ناوچەیەکە ئەمریکا لە سوریەتی حەسەباندن و ئەمریکا ڕێنادە ئۆپەراسیۆنەکە بەوی ئاوایی. ئەردۆغان ڕاگەهاندیە کو ئەوێ دەدەمەکە نێزدا دەست بە ئۆپەراسیۆنەکە وەها بکەن. لێ بەردەفکێ وەزارەتە پاراستنی یا ئەمریکایی دەداخوێنیەکێدا ڕاگەهاندیە ئێرشە لەشکەری یا یەک ئالی لە باکورا سوریێ هەر ئالیەکی ئەنجام بدە و دژی هەر ئالیەکە دمبە ناهێ قەبولکردن. لێ دە تورکیادا گەلێک ژە لێکۆلەرین سیاسی و شارەزاین کاروبارین تورکیا باس ژەوێ دەکەن کو تورکیا هەکی تێکەوە ناوە ڕۆژئاوای کوردستانی ئەوێ باجەکە مەزن دەهەمبەردا بدە. ژەبەر کو ئەفدار بە ژەوەندین ئەمریکایی تێدا هەنە لێ زەحمەتە کو تورکیا وەها بکە. تورکیا دەخوازە بە وان گەفان پوان و ئیمتیازا ژە ئەمریکایی وەرگرە. ئیمتیاز لەسەر پرسا دورپێچن لەسەر ئیرانی. ئەو دەخوازە ئەمریکا ئێزنا دانوستاندنێ تجاری یێن مەزنتر و زیرەتر بدە تورکی. لە گوری گوتنا چاودێرن سیاسی کوردن ڕۆژئاوای کوردستانی باوەریا وان بەخوا هەیە کو هەکی هەرێما وان ببە هەرێمەکە دژافرین و ئاسمانی وان بێتە پاراستن ئەو دەکارن بەهێسانی و بە بەرخودانا وەکی یا لە ئەفرینێ هێزێن تورکیێ بەهێسانی تێک بشکێنن. لە ئەفرینێ کوردان دەوێ هەرێما ئەفقاز پچوکدا لە هەمبەری دوویەمین هێزان ناتۆ زیاتر ژە پێنجی ڕۆژان بەرخۆدان و سەری دە هەمبەری داگیرکردن نەتەواندن. وێ بەرخۆدان ئەوان دە هەموو جیهانێدا وێ دەمێ دەنگ وەدا. وێ دەمێ مخابن رووسیا ئامادە نەبوو ئاسمانی وێ هەرێما پچوک بپارێزە. پرانیا شارەزاین کاروباری لەشکەری سەر وێ باوەریێنە کو هەکێ ئاسمانی وێ بەهاتبە پاراستن وێ تورکیا ڕاستی شکستەکە گران هاتبە. شکستەک کو وێ باندۆر و تەئسیرا خوا لەسەر هەلبژارتنێت ناوخوایی یێن تورکیێ یێن پارلەمانی وێ هەبوویە. لێ بەراواژی ئەردۆغان کاری بە تێکەتنا ناو ئەفرینێ هەلبەت پشتی زیاتر ژە پێنجی ڕۆژان سەرکەوتنەکێ بەدەست بخینە و بکارە وێ سەرکەوتنێ وەکی کارتەکە بەهێز دە هەلبژارتنێت پارلەمانیدا بەکاربینە. تورکیا کو وێ دەمێ ڕادەگەهاندە ئەم زرارێ نادن سڤیلان. لێ بەراواژی بە دەهان ژن و زارۆکێت مەدەنی هاتن کوشتن یان ژی بگرانی بریندار بوون. هەروەسا وی ڕاگەهاند ئەمێ دەسهەڵاتێ بدن خەڵکی مەدەنی یێن ئەفرینێ. لێ بەراواژی ژە ئالیەکێوە ڕۆژانە نوچەین لەسەر دزی و تالان و گرتن و ئیشکەنجە و خەڵکی ئەفرینی ئەم دەبیهیزن جودا ژەوێژی
وان دست کریه به گوهرین دموگرافیا افرینه بردوام عربان تیننجی کردانده او یک دجمنویتی و هری مترسیدار ده گل گلی کرد حسیباندن. هرچند بردوام کرد جوینان پیک تینن او گلک مشید نرازیبونه جی لولاتین اروپایی ده جی پیک تینن دا خواز جواکا جیهانی دکن که چطین سر به ارتش آزاد یا ترکیه ناچار بکن کوج افرینه در کون. لی حتی نهاجی لسر ارده جواکا جیهانی لبر برجواندین خواین به ترکیه را او ده پراکتیکی ده چن نکریه. هندک جا کارناسین سیاسی سر وی باوری نکو هلبت وی گاوی ده همبری رژیم ایران ده آمریکای حوجهی بر را گرتنا دل ترکیه هیه. لی حتی داویه و سانابه حکی رژیم ایرانی نمینه و گلک هفکشه بین گوهرتن و آمریکا رنگ حلوه ساویجی ده همبری ترکیه دا بیت گوهرتن. برزم به ارمتی هاو کرانم حوالکانیم رو من لستوی حوالکانی تیشکوا پیشکش کردن. حتی بگشتن و یکی دیکه هر شاد بود.